اویک گرینګلंबा بتدا بو تاک هجارو هزارو دولمندکان بتايبتي هجاراني عزيز ابي بزانن ام گردونو جيانله سره ساي هوكارو درنجام مستوه الاسباب والمسببات قران برياري داوه وان ليس للانسان الا ما سعى هر سبب بگري تبر همان درنجام ونتيجة ئەو کەسەی کەڕێکاری دەوڵەمەندبوونی گرتووەتە بەر و ئیشی گۆڕی وولەی ئەزانێ و چاوی کرااوەتەوە، بە هۆی ئەو هۆکارانەوە خوای گەورە دەیگەێنێتە دەوڵەمەی. ئەو هەژارش دەبێ ئەزموی ئەو ڕێگایانە بک، بە کەوتنەکان ڕازی بێ، ئەبێ چەند کەوتن ببێ جا یەک سەرکەوتن ببێ. ینی ئەم بچێتە سەری کەوتنەکان. ئەبێ کەوتنەکان ببن تا ئەم سەرکەوتنی دەستکەوێت. کەواتە بەڕاستی ئێمە چند دەوڵەمەندوان بینیوە بە چەندین جۆر ئیفلاس کە بەشێکی بە نهێنی لای خۆی هێشتووەتەوە و بۆ ئەوەی متمانە وەرکوەکو و ڕستی دێک سوود لێ وربگرێ، بەشێکیشی ئاشکرا بووە بەڵام دوجار توانی وێتی بە هەوڵی بەردەوامی بە ئەزمون و چاوکررانەوەی، بە پشتبستن بە خوا بەگررتنەبەرری ڕێکاری سروشتی گەیشتووەتەوە هەمان ئەو ئاستە و باشریش لە مای لە دەوڵمەندی و سرمایەدا. خوای گەورە لە قورآانە فرەرموویەتی نحنوو کەسم نابی نەهم مەئی شتەم. ئێمە ژیانی ئەوانماندابش کردووە، خەڵکێگواتێ گەیشتووە خوا بەشی کردووە فلانەەکەس ئەوێ هەژار بێ فلانەکەسی تر ئەبێ دەوڵەمەند بێت. مفسرين افرمون امهليه نحنو قسمنا بينهم معيشتهم يعني نحنو قسمنا بينهم اسباب معايشهم سبب كان يا مدابشمان كردون او پيشوره ل پيشه زانه او مشکي برو او شتانه ارواح امي تر لدنيا بيني او مشکرانه واباشترا يك تر لكردو كسابتي مەزرا و کێڵگا و کشتووکاڵ و کەشاوەەرزیدا ماهێرە ئەوی تر لە مەصنع و پیشەسازی ئەوی تر لە بەرگدرویی و خاییاتی یەکێتر لە دەلاکی و سەرتاشی، هەدا دوایی لە ئاڵوێڵ و مامەڵە سەوددا ئەسبابەکاندا بەشکراون. نابێم مرۆڤانی شێ بە پاسهاوی ئەوە کە بڵێ ئێ من خوا بڕیاری یاوەهژار بم هەر بنە ماڵمەن بە هەژاری هاتووە، رزقي إما بسرعة وابي رازي بن بما اما اسلام للاي رفزة أجر اما دروس بوا خلق ابو هول <سؤال> نداهر لا اولوا چونك زور بي زوري هجار كان لپیشا هجارن دعائي هنگاو وانن برو دول مندي ديو كاري افرمي ان الله لا يغير ما بقوم حتای و غەی ڕوومابی ئەمفوسی هیم، مرۆڤەکان گۆڕانکاری لە بیرکردنەوە و لە کاری خۆیانە بکەن خوا گۆرانانکاریەکە ئەهێنێتە دی و بەسەرنجامێک ئای گێنێ کە ئەوان نههۆکارییان بۆ گررتوەتە بەر.